ئەم کاتە و باش بێگومان ڕەوشی هەڵبژاردن باش بەڕێوە دەچێت لە کات ژمێر هەشتەوە کە بنکەکانی دەنگدان بە کاتی ئوروپا کراونەتەوە تا دێت ژمارەی بەشداربووان دەنگدەرەکان زیاتر دەبێت بۆ بنکەکانی دەنگدان هەروەکو دەبینن قرەباڵغی بە بنکەکانەوە دیارە زۆربەی پارتەکان ڕوویان کردووەتە ناوچە پەنابەرنشینەکان لێرە لەم بنکەیە کە ئێستا ئێمە ڕاوەستاوین بەشێک لە نوێنەری پارتەکان ئەندامانی پارتەکان لێرەن بە لیستی کاندیدەکانیانەوە ئەوە داوا دەکەن کە کاتێک کە خەڵکەکە دەچێتە ژوورەوە لیستەکانیان پێدەدەن لەگەڵ ئەوەی لە هەموو بنکەیەکیشدا لیستی هەموو پارتەکان دانراوە بۆ پەرلەمان بۆ هەرێم و بۆ شارەوانیەکان من میوانێکم لەگەڵدایەکە کەمێک پێش ئێستا ڕۆشتەتە ژوورەوە و دەنگی داوە کاکی وا هەلاق شاعیر و ڕووناکبیر فەرموو کاکی وا ئەو کاتە و باش پرۆسەی هەڵبژاردن چۆن دەبینی پێت وایە جیاوازیەکی هەیە لەگەڵ 2018 خۆت دەزانی کە زۆربەی پارتەکان چاویان لە دەنگی پەنابەرانە ئێستا بەڵێ سپاس ئەمڕۆ یازدەی سپتەمبەر بە خۆشحاڵیەوە هاتم بۆ ئەوەی دەنگ بدەم لەو ناوچەی خۆمان وەکو ئێوەش دەیبین و لە دوای ئێمەوەش ئەبینن خەڵکێکی زۆر بە جۆش و خرۆشەوە هاتوون بۆ ئەوەی دەنگ بدەن هەستەکەم جیاوازی لە چاو ساڵانی پێشووتر زۆر زۆرترە لەم دەنگدانیان سوسیال دیموکراتەکان تاوەکو ئێستا زۆرینەی دەنگەکانیان بەدەستێناوە بە بڕوای تۆ لەگەڵ ئەوەی کە بەشێک لە کوردەکان تووڕەن لە سوسیال دیموکرات لەگەڵ ئەوەیشدا دەنگیان بەرزتر بۆتەوە لە چاو ساڵانی ڕابردوو و ئەو بابەتە چۆن ینی شیکردنەوە چیە بۆ ئەو بەڵێ ئێمە هەمومانە زانین سۆسیال دیموکرات پارتێکە کە دۆستێکی دێرینی کوردە و خزمەتێکی زۆری بە کوردەکان کردووە هەم لێرە و هەم پەیوەندیەکی دوور و درێژیان هەیە لەگەڵ کوردەکان ساڵانێکی زۆرە هاوکاری کوردەکان دەکەن ئێمە هەمومان ئەو ڕاستییە باش دەزانین و سیاسەتیش ئەوە نییە کە وەکوی خەڵکانێک بۆ نمونە بیری لێەکەنەوە نەخێر سۆسیال دیموکرات من هیچ کاتێک پێم وانییە پشتی لە کورد کرد بێت و ئێمە خۆمان گوێبیستی وتەکانی خاتوو ماگدالێنا ئەندەرشۆن سەرۆک وەزیرانی سوید لە هەمان کاتە سەرۆک ئێسکتێری حزبی بڵین سۆسیال دیموکراتیشە کە وتی من هیچ کاتێک یاخود ئێمە وەکو سوید هیچ کاتێک پشت لە کورد ناکەین هەمیشە پشتگیریان دەکەین بەڵام بەداخەوە خەڵکانێک هەن بۆ نمونە لێرە و لەوێ باز لەوە دەکەن کە گوایە سوید یاخود پارتی سۆسیال دیموکرات پشتی لە کورد کردووە و چۆتە ناو ناتۆ بەڵام شتەکە وانییە بە پێچەوانەوە ئەوەندەی پارتی سۆسیال دیموکرات ئەوەندەی لە ناو پارتی سۆسیال دیموکرات بۆ نمونە کاندیدی کورد هەیە ئەوەندەی کورد بۆ ئەنجومەنی شارەوانی بۆ هەرێمەکان حتا ئەندام پەرلەمانی کوردمان هەیە کە لە ناو پارتی سۆسیال دیموکراتن ئەگەر وا بووە پارتی سۆسیال دیموکرات ئەوانەی قبول نەدەکرد لە ناو پارتەکەی خۆی هاوسەرت تارا ڕەسوول یەکێک لە کاندیدەکانە لەم ناوچەیەی کە ئێستا ئێمە لێ ڕاوەستاوین بارودۆخی ئەو چۆنە بۆ دەنگدان واللهی هەتا ئێستا باشە بە گوێرەی ئەوەی ئەو خەڵکەی کە پەیوەندی پێوە کات و ئەو خەڵکەی کە ڕۆژانە دەمانبینێت و ئەو خەڵکەی کە لە ڕێی سۆسیال میدیاوە شتە وێنەکانی دادەنێن هەتا ئێستا باشە هیوادارم سەرکەوتوو بێت چکە نەک بڵێم هاوسەری خۆمە هونەرمەند تارا ڕەسوول ساڵانێکی زۆرە لە وڵاتی سویدە و خزمەتێکی زۆری کردووە بە خاوەن پێداویستی تایبەت و ینی لە زۆربەی بوارەکان بەڕاستی لە بواری هونەر کلتور جێگەی دەستی دیار بووە لە وڵاتی سوید و لە ناو سویدیەکانیش جگەلەوەی لە ناو کوردەکان خۆشەویستە بەڕاستی لە ناو سویدیەکانیش پێگەیەکی باشی هەیە زۆر خۆشیان دەوێت هەمیشە پێڵێن ئێستا و ڕۆژەت جەنابی سەرۆک وەزیران خاتوو ماگدالێنا ئەندەرشۆن و خاتوو ئەنیکا ستراندهێل کە وەزیری ژینگەیە لەگەڵ سەرۆک وەزیران وتیان زۆر پێمان خۆشە دەتبینین ئاوا کچێکی کوردی ئەکتیڤیت و ئەوەندە چالاچیت اینجا هیوادارم سەرکەوتوو بێت سپاس بۆ ئێوە هیوا هەلاق هاوسەری تارا ڕەسوول کە کەمێک پێش ئێستا دەنگی داوە زۆربەی زیاتر لە 19 لە سەدی دانیشتوانی سوید پەنابەران پێکیان هێناوە 150,000 وامەزەندە دەکرێت کە دانیشتووی کوردی هەبێت کە بەسەر پارتەکاندا دابەش بوون بەڵام زیاتر لە 90 لە سەدی کوردستانیان لە وڵاتی سوید ئەندامن لە پارتی سوسیال دیموکرات زۆرترین کاندیدەکانی ئەم هەڵبژاردنەش چ بۆ هەرێم چ بۆ شارەوانی و چ بۆ پەرلەمان کوردن ملاوارە سپاس بوتە و میوانێتە ژێکی لە ستۆکۆڵم